کارەکانمان زیاتر کاری چنین و درومانە کە لەلایەن کۆمەڵە خانمی هەم ئاوارە و هەم خەڵکی هەڵەبجە کە بەیەکەوە ئەم کارەمان کردووە. ڕێکخراوی نوێ بۆ مافی ژنان هەموو ساڵێک هەڵدەستێ بەکردنەوەی پێشانگا بۆ ئەو خانمانەی کە بەشداری دەکەن لەم پێشانگانە و کە بەشداری لە خولەکانیان دەکەن کە ئەمەش خۆی زیاتر لە 50 تا 55 خانم دەبینێت کە ئەمەش ینی خۆی بۆ خۆی هەم بۆ ئەو ئاوارانە کە لێرەن ئەم کارانە ئەبێتە پاڵپشتێک بۆیان هەم بۆ ئێمەش کە خۆمان ئەم کارانە ئەتوانین لێرە نمایشی بکەین و پێشانی خەڵکی تری بدەین بۆ ئەوەی ئەوانیش بزان کە ئێمە چ بەهرەیەکمان تیا هەیە و ئەتوانین چ کارێک بکەین.